یاریەکە لە نێوان لەرێ و ڕەوەزە. لەرێکەوت ڕەوەز بەردەوامە ئەمڕۆ قژی بەرداوەتەوە بێ منەتە کابرا خاڵێکی بۆ کوڕان زیاد کرد چەپلێ لێدە ڕەوەز چەپلێ لێدە چەپڵ ڕەوەز دەی هافەری. یارەکە تۆزێ قورس بوو بۆ من کەمترین کات یعنی باوەڕ ناکەم گەشت بێتە دەچرکەش یعنی ڕەوەزیش یعنی سنتەر بوو بەسەر خۆیان زۆر زۆر باش بوو توانی بیگرێ بەڵام من نەمەتوانی چونکە وەزنم کەمە دۆڕام لە یاریەکەمە بەڵاسەکەم ڕاگرت بەداخۆ کەمەک ڕاوەستام و کەوت تۆپەکەی دێرێ بەداخۆوە یعنی ئەو تامە زۆر چێژی نەدامێ یعنی ئەو یاریە زۆر بە چێژ نەبوو لە بۆ من چونکە لەرێ دۆڕا بەرابەر من ئافرین یارە ئافرین یارە چەپلێک بۆ یارە چەپلێک بۆ یارە ئافرین یارە بە یاریزاری تازات و ئاکارزەکەوت ئاکارزەکەوت کورسیە من ئافەسەیە کارزانی ئەوە ڕایگرا قینا ئێستا یارە دەکەی نا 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 پێشبینی کراو بوو پێشبینی ماگر یارە قسەی گەورەی کرد بەڵام تەواوە کارزان وازەکە شڕە گوڵە بێدەنگ بن بێدەنگ بن ئافەری کارزان مۆمیا کرا دەستخۆش زە سڕێەوە ما بڵێم قاچێکتان بەرز کردنەوە قسە مەکە یارە تاوت قەپارکە کارزە بێدەنگ خۆت جوانکە یارە قژانەدە بەرچاو لای بە هەر بە قەدی تۆنیە کەوتوت لە یارە سابت بوونە سابت لە یارە دەی ئەمە فێڵێکدان کردووە ئافەری کارزان ئافەری کارزان ئافەری کارزانە چ دەکا واکرێە ئەوە چ دەکا یارە حەقەت نەبێ سێری ئەوی کە مەکە چەپلێک بواردووکیان نەیهێشت چەپلەکە تەواوکەین نەیهێشت چەپلەکە تەواوکەین بەڵام دیسانەوە یارە زۆر باش بەڵاسکی کورەتسیە و ڕۆحی ڕیاضیە چەپلێک بواردووکیان من شێرەکەی کلاسیکۆم لە گەڵ دانام تووڕە کرد کارزانم تووڕە کرد هەمویان تووڕە کرد جەویان نەمابوو بەس نەمزانیەکەم یاری ئەدۆڕێن بەرامبەر کارزان لە یاری باڵانسەکە باش بووم بەڵام نەمتوانی بیبەمەوە هەر لە سترای پرۆگرام فەخفە خەلێدان و من شێری من وا ئەکەم و ئاکەمی تر منیش وتم با ببینم تاقیب بکەمەوە بزانم چۆنە تر تاقیمان کردەوە و لە یاریەکان ئەدۆڕە مەلەسف بەڵام کوڕەکان خاڵێکیان بۆ بانقەکەی خۆیان زیاد کرد کوڕەکان ئێستا سێ خاڵن کچان سفر چەپلێک بۆ یارە